تەماشا دەکەین خوای گەورە یاسایش دانا، ئەویش یاسای الشرک لا یغفر. خوای گەورە قەت لە شرکی خۆش نابیتن، گەورەترین یاسایە. واللهی خوای گەورە ئەو یاسای لە بۆ پێغەمبەران نەگۆڕیە. یعنی پێغەمبەر ئیبراهیم عەلەیهی السلام کە داوای کرد گوتی ئەی خوایە گیان بابم نەجاتە لە قیامەتێ، لەبەر ئەوەی بابووی بە کافری مشرکی مردبوو، خوای گەورە لەبۆ ئیبراهیمی عەلەیهی السلام یاسای نەگۆڕی، لەبۆ کوڕەکەی پێغەمبەر نوح یاسای نەگۆڕی کە چەندی حەز لێ بوو کوڕەکەی خوای گەورە لێ خۆش بی. خوای گەورە فەرمی ئەی نوح بڕیارم دا لە کابرای مشرک قەت خۆش نابم. هەتا پێغەمبەری خۆمان عەلەیهی السلام چەندی پێ خۆش بوو ئەبو تالیب کەوا ببتە موسڵمان یاخود خوای گەورە لێ خۆش بی، خوای گەورە فەرمی ئەی محمد ئەوە کۆتایی پێ هاتیە. مەوزوعی شرک یاسایەکە نەگۆڕە. تەماشا دەکەین خوای گەورە دەفەرمێ ان الله لا یغفر ان یشرک، خوای گەورە دەفەرمێ قەت لە شرکی خۆش نابی، و یغفر ما دون ذلک، خوای گەورە دەفەرمێ بەس شرک نەبیتن هەرچت کردبیتن ڕەحمی خۆمە لانێت خۆش بم، بەڵام کە شرکت کردبی مستحیلە ئەلف مستحیل خوای گەورە قەت لێ خۆش نابی. هەتا خوای گەورە بە نەصی صریح دەفەرمێ چێ انه من یشرک بالله، خوای گەورە دەفەرمێ هەر کەسە شرک لە خوای گەورە بڕیاردا فقد حرم الله عليه الجنة، خوای گەورە دەفەرمێ بەهەشت لەسەر ئەو کەسەی حەرامە بە ژیان ناس ناو بەهەشتێ. خوای گەورە پەنامەدە و مەواه النار، شوێنی ناوەندی جەهەنەمەیە. لاش کە خوای گەورە دەفەرمێ چێ ان الذين كذبوا بآياتنا، خوای گەورە ئەوانەی ئایەتەکانی بە درۆی دەخنەوە، فشان بە دین دێ، فشان قەشمەر بە دین دەکەن، سوکایەتی بە دین دەکەن، وكذ ها واستكبروا عنها، کە پێی دەرێ کورە کاکە ئەوە شرکە، کورە کوفرە، کورە ئاگات لە خۆ بی، کورە قیامەتەیە، قەشمەری پێ دێتن. خوای گەورە دەفەرمێ ولا يدخلون الجنة، خوای گەورە دەفەرمێ ئا ئەوانە کە باسمان کرد مشرک کافرەکان قەت ناس ناو بەهەشتێ حتى يلج الجمل في سم الخياط، هەتاکو حشتر لە کونی دەرزی نەستە دەرێ، کە ئەوەش شتەکی مستحیلە، کونی دەرزی ئەو هندۆکەیە حشتر کو بێ دەرزتر. یعنی خوای گەورە دەفەرمێ پێمان درێتن مستحیلە ئەمن لە کابرای مشرک کافر خۆش بم. لۆێ شرک و کوفر واللهی خەتەرترین شتە ئینسان کە تووشی بیتن، کەچی ئێستا لەو زروفەی ئێستا کە پێغەمبەری خوای عەلەیهی السلام دەفەرمێتن کابرا لە ڕۆژی قیامەتێ یصبح مؤمنا و یمسی کافرا، سبەینێ ئیماندارە هێوارێ کافرە، و یمسی مؤمنا و یصبح کافرا، دەفەرمێ کابرا هێوارێ ئیماندارە سبەینێ کافرە. کەواتە پێغەمبەری خوای دەفەرمێ لە ئاخری زەمان لەبەر ئەوەی جەهل زۆر دەبی، لەبەر ئەوەی نەزانی بەدین زۆر دەبیتن، پێغەمبەری خوای دەفەرمێ ئینسان دەکەتە ناو کوفری ئاگای لە خۆی نیە، دەکەتە ناو شرکی ئاگای لە خۆی نیە، کە کەتێ ناو شرک کوفریش خوای گەورە پەنامان داتن واللهی لە قیامەت قوتار ون نیە. لۆێ ئەوڕۆ واللهی فێربوونی تەوحید و شرک واللهی لە خەو خۆراکی پێویستکە، ئەو هەندەی لە دوو زگکەتی، ئەو هەندەی لە دوو پارە خڕکردنەوەی تۆزە خەمی قیامەتەکەت بی، چونکە کە مردی خوای گەورە پەنامەدا مشرک بووی کافر بووی بە هیچ نەوعەکی لێ خۆشبوون لۆ نیە. وە ئیبن قەیم ڕەحمەت خوا لێبی دەفەرمێتن، دەفەرمێ شرک بە پێی سەردەم دەگۆڕێ، هەر سەردەمەی شتەک شرک و کوفری پێ دەکرێتن، جاران سەردەمی قوڕەیشەکان بتیان دادنا، بەڵام ئێستا دەیان و سەدان پەڕۆک و عەلەم و ئاغا و سەرکردە و فران فران هەمووی شوێنی بتەکانیان گرتیتەوە، خەڵکیش بەدویان دەکەون، خوای گەورە پەنامان دا. یاسای یحاسب الانسان فردا، ئینسان بە تاق تەنێ حەشر دەکرێتن، جا خوای گەورە دەفەرمێت لە ڕۆژی قیامەتێ ئینسان کە دێتە بەردەستی بە تاق تەنێتن، بەخوای نە کەس لەگەدایە، نە مارمدار لەگەدایە، نە پارە پوول لەگەدایە، نە حزب و دەسەڵات لەگەدایە، نە حیمایەت لەگەدایە، نە هیچ شتەکە لەگەدا نییە. خوای گەورە دەفەرمێت ئینسان دێتە بەردەستی من ڕەش و ڕووتە، هیچی پێ نییە، ئەوەی پێیەتی تەنها عەمەلەکانی خۆیەتی. کلهم آتیه یوم القیامە فردا، خوای گەورە فەرمووی ڕۆژی قیامەتێ هەموو ئینسانەکان دێنە بەردەستیم بە تاق تەنێ، کەسی لەگەدا نییە. بە خودای ساحێبی هەر شەهادەکی بی، ساحێبی هەزاران عەشیرەتی بی، ساحێبی هەزاران زەلامی بی، ساحێبی یەک دنیا پارە و پوولی بی، کە دەچیەوە بەر دەستی خوای گەورە، کلهم آتیه یوم القیامە فردا، خوای گەورە دێنە بەردەستی من بە تاق تەنێ، کەس لەگەدا نییە. ئەگەر عەمەلەکت کردبیتن ئەوە قوتارت بووە، ئەگەر عەمەلیشت نەکردبیتن خوای گەورە پەنامەدە هەموو زوڵم و ستەم و تاوان بیتن ئەو قوڕ بەس لەگە خوای گەورە. چاکەنی خوای گەورە دەفەرمێ اقرأ کتابک، خوای گەورە دەفەرمێ قیامەت دەفەرمێ کتابی خۆت بخینەوە، کتابی کەس کە نەخینەوە، کەس نایە محاسبەت بکاتن، کەس نایەتن لێت پێستەوە، کەس نایە شەفاعەت لۆ بکاتن، فما تنفعهم شفاعة الشافعین، خوای گەورە دەفەرمێ لەو ڕۆژەی شەفاعەتی کەس ناخواتن، لەبەر ئەوەی فەرموو کتابەکەی خۆت بخینەوە بزانم چ لۆ قیامەت خۆت بەڕێ کردیە. ئەو کاتێک کە پێیان دەگوت کورە قیامەت هەیە، کورە ئاگەر لە دین بی، کورە ئاگەر لە تەوحید بی، کورە ئاگەر لە وەلا و بەڕا بی، کورە ئاگەر لە نوێژەکان بیتن، قەشمەری پێ دەهات، سوکایەت پێ دەهات، کورە دەگوت فشەیە فشەیە، ئێستا فەرموو بخینەوە اقرأ کتابەکە خوای گەورە لۆیە پێغەمبەری خوای دەفەرمێتن ما منکم من احد دەفەرمێ هیچێک لەنگۆ نییە ئەی بەنی ئادەم ئەمن و ئەتوو واللهی ئێستا کە گوێت لەمنە ئێستا کە قسەی دەکەم واللهی ئەو مەشهەدی قیامەت تێمانە ما منکم من احد الا سیکلمه الله یوم القیامە دەفەرمێتن هیچێک لەنگۆ نییە. لە قیامەتێ لەگە خوای گەورە قسەی دەکەن بە تاقی تەنێ ليس بينه وبينه ترجمان بەبێ ئەوەی تەرجومان هەبیتن خوای گەورە ڕات دەگری ئەی فرانی کوڕی فران نەتدەزانی دیوی بەرسی من نەتدەزانی قیامەت هەیە کە پێیان دەگۆتی کورە ئاگەر لە دینەکەت بی کورە ئاگەر لە قیامەتی بی کورە ئاگەر لە تەوحید بی قەشمەری پێ دەهات. أيحسب الإنسان أن يترك سدى خوای گەورە فرمووی ئایا ئینسان وا گومان دەبا هەرچی کردی هەرچی ڕای بوارد تا حساب لەگە ناکەیتن؟ ئەوە ئەوە وەهمە لە خۆ دروست کردیە ئەو حەقەتەکەیە لە ڕۆژی قیامەتێ دەچێ بەدەستی خوای گەورە بە تاقی تەنێ بە ڕەش و ڕووتی لۆیە خۆشی لۆ ئەو کەسەی کە بستۆ بەرامبەر خوای گەورە عەمەلی پێ بیتن خۆشی لۆ ئەو کەسەی کە دەستۆ بەدەستی خوای گەورە ڕێگای پێغەمبەری خوای گرتبیتن خۆشی لۆ ئەو کەسەی کە دەستۆ بەدەستی خوای گەورە بە تەوحیدەوە بستەوە قوڕ بەسەر ئەو کەسەی دەستۆ قیامەت نە تەوحیدی پێیە نە عەمەلیشی پێیە.